سلام علیکم هاوڕێیان. عەیبە بڵێم مانگا. ئەمڕۆ وەرن باس شتێکتان بۆ باس بکەم. ئەمڕۆ باسی خواردنێکی زۆر زۆر خۆش و زۆریش بەسوودتان بۆ بکەم. ئەو شتە چییە؟ ئەوەش ڕەنگی سپییە و شەوان ئەخورێ، عەسرانیش ئەخورێ، نیۆرانیش ئەخورێ. ماسولکەکانیشمان بەهێز دەکات. ئەم خواردن ناوی چییە؟ ڕەنگی سپییە، بەیانیان ئەخورێ، بۆ مناڵی زۆر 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 بسوودە. ئەی دۆشن لە چی دۆشن؟ عەیبە بڵێم مانگا. ئەو بەرهەمە چییە؟ خواردنەکەمان ئەمڕۆ شیرە. شیر جەستەتان بەهێز دەکا، چونکە پڕە لە ڤیتامینی بەسوود و دەوڵەمەندە بە مادە خۆراکیەکان، لەوانەش ڤیتامین A، کالیسیۆم، زینک، ڤیتامین E، ڤیتامین بی دوانزە. ئەزانن شیر ناهێڵێ کۆسیدیۆڵ چی بوو چی بوو کۆلیسترۆڵ تەواو بوو؟ سڵاو هاوڕێیان من ئاڵێم لە بەرنامەیەکی تایبەتە لە نەخۆشخانەی سمارت بە کۆمەڵێ بابەتی بەسوودەوە لەگەڵتانم چاوەڕبان چاوەڕوانمان بن. سمارت وەرچەرخانە.